خوشک و برایانی بەڕێز، ئەم کاتەتان باش. برا خۆشەویستەکانی کەلار، ئەی ساحێب مەتعەم و لەفە فرۆشەکان، کاکە لەفە و خواردن مێن بەسەرا، سەرا شەکرەیەتی. ئەوە 4 ساڵە من خزمەتێکم کولی کەڕەتێت بۆ ئێرە زەقتی دابەزێ و شەکری بەزێتەوە، ئیسا نەخۆشە. سەرا جان وەزعی چۆنە ئیستا؟ چۆن؟ خوا خیر ئەمە ئەو. ئەی ئەمانە وێشێ ئێسانەکان. ئەوەکان نوشتیشمان بۆ دا. ئێسانەکان. زەخت و شەکرشتمان گرت و ئیسا دەتۆزە عیلاجی ودانێ. هیوادارم بەڕاستی ئەمە چەند ساڵەیە بۆ ئێرە سەڵا کولی کەڕەتەیەک بۆ ڕۆژی تاوانگە. ساکان نوشتی بۆ دانێ سەراجان. ئیتر لە فەوشت مەخۆ لەم لاولەولا. هەر لە خۆتۆ من دایما ئەو بینم لە مەتعەمەکانش نەخۆی. کانونەما بۆ داناوەی ساشین زەخت و شتەکەی چاکەین، شەکرەکەی بۆ چاکەین، حەبەکەی بۆ ئەگۆڕم، حەساسەتیشێتی. سەری شێشێ داستە بە من. ئەی ماچێک بدەم. لێ بەخۆ. ئەی بینە ئەو دوی سەڵا. بەس ئەم جارە وریا بە سەلاچێ.